بەڵێ من ناوم بەرزانە خەڵکی شاری کەرکک دانیشتووی شاری هەولێرم لە ڕۆژی شەمەوە برایەکمانون بووە کەوا دانیشتووی شاری پردەیە کە بوون بووە ئیتر لە کەرکک و لە هەولێر جێنەما بەڕاستی لە دوای نەگەڕین ئاسایش و پۆلیس و ینی هەر جێنەما لە دوای نەگەڕین بەخۆمان و ئایل و عشیرێتەکەمان وانی جێنەماوە لە دوای نەگەڕین کەوا لە چەند پێیژی لە دوای فکرمان بۆ هات کەوا لە چەند پێیژی بەڵاوی کەینەوە ئیترەوە بوو ئەمڕۆکە لە پێژێ کە بەڵاومان کرد بووە تەلەفۆنێکمان بۆ هات لە بنکەی سەراوە بنکەی پۆلیسی سەراوە سلێمانیەوە پۆلی پۆلیسی سلێمانی تەلەفۆنێکمان بۆ هات کەوا براکەمان دۆزراوە تە لای ئەوانە ئیتر زۆر زۆر سوپاسانەکەی چاوەکانیان ماچەکەین زۆر زۆر بەڕاستی ینی هەموو ئایلەکەمان یان ینی دڵخۆش کرد بەڕاستی زۆر زۆر سوپاسانەکەین مەمنونین زۆر زۆر مەمنونین سوپاسانەکەین.